کەی؟ بەلێ. ئەڵێم. بەلێ. ئەو ژوورەی کە دامان ناوە ئەوە هی خۆمانە نەیی بە کەس. کورە چۆنە یەم بە کەس ئەوەی کەم بە یەک ڕەشە ڕێحانە. ئارە وەڵا. تێگەیشی بۆن بۆن و بەرامەکەی هەر کە ڕۆژ هەڵا و سناپەکەمە تا ئەڵێم ڕۆژ ئاوا بێ. بەڵێ ئەو کەوچکە لە چیە چی ئاسیا؟ ئەدی لە چیە؟ بەڵا لە دەمی ئای هینە چی ئەو کوڕەکە ناوی چیە هەستی. ئۆی بەکر ئەو چۆن دڵێیە سلام وا دەمی علیکم. هەستی ڕی. سلام علیکم. علیکم براژنە سلام. بەکر. عوسمان تۆزێ غیرەتێ بێ من براژنە بەکرم. ئێوە چ عەیب نابیت بۆم هەموو. چی بکەم وەڵڵاهی پساوم لە ماڵەکە ئەبێ یارمەتیەکی ژنەکە بەم بەقوربان. کاکە ئەبێ یارمەتیەکی من بە ئەوە چیە؟ ئاخر وەڵا تۆ. ئەمە چی دێنێتەوە بیر؟ ها چیتە داوای ژنەکە نایان پێت؟ بەس مەیفڵکێنە توخوا نەوەکو ئیشم پێی. کورە وشک بووە باوکە گیان. کورە گوڵ سەگە تۆزێ شەکری بکەرە ژێر و چوار قوم ئاوی بەرێ خۆی زینۆ بێتەوە. ئەرێ باشە لەو ساوە من لە دەرەوە من مەشروعی تازەم هەیە نابێ گوێم لێ بگرم بزانم چییە؟ هیچی قارچک. کورە قارچکی چی بابە ئیشێکم بۆ دۆزیونەتەوانێ هەر خەنییە بن تیایە. یاخر هیچی عوسمان. هەر هەموومان ئەچین. دە تۆ وەرە ئێستا لێرە باس ناکرێت. ئاوا. ئا بەس ئەخ گوێم پێ. چییە کاکە ئیشەکە ئێستا چییە؟ پێتان ئەڵێم بۆ ئەوەنە پەلەتانە؟ هی ئافرەت نییە ئیشەکە هی پیاوانەیە. ئا بەس ئەزانی چۆن بەکر ئەم بەینە لە حەمام بووم. شرواڵێک و فاینیەکم لە ژێر قادرمەکە داناوە دوایی ئەگەر ئیشەکان تەواو بۆم بشۆ. دە وەرن بۆ ئەو بەخوا عەقڵە تەواو نییە. ئەمە چیە بۆ ڕەسم وەستاوی؟ نا وەرە سەی ئەو ژوورەکە زان چۆن دیزاین کردە. جا تۆ بیکەی هەر جوان دەرەچێ. دەوەرن دەی کاکە دەوەرن دەوەرن دەی. ئاسیا چۆن لەناو ئەم هەموو شێتا من ئیدارە بکەم ئەو دەبڕۆ دەبڕۆ چۆن دڵیەوە. باوکە باوکە هاتە وەرە. دەستم ڕامەکێشە خێرە بەم کچم. نا باوکە خێر نابی لەوە دەرچووی. سڵاوتان لێ بێ هاوڕێیانی خۆشەویست ئەمە ماڵە تازەکەمانە ماشاڵا زۆر زۆر گەورەیە بالکۆنی هەیە شەش حەوت ژووری هەیە بۆیە هاتن بۆ هەمووانە. بەس تەنیا پیاوان. تەنها پیاوان ببورن تەنها بۆ پیاوان. لای بە ڕۆڵە لای بە حەیامانە چێ دە لای بە. کورە عەیبە چی پیاوان بێ خۆ مە هۆڵی حەفلەیە چیە. نا ئەوە زانی بۆ خاڵە بەکە تەبعەن لەگەڵ ڕێز و حورمەتما خۆ زانی تەبیعەتی باوکم چۆنە توتم بەس با پیاوانی تیا بێ بەسە ئەڵێم باشە ئێمە ئەم ڕەنگە هەر ئەوە بوو یا بۆیاخێک کرد هەڵمان نا نا باوکە هەر کەس چوو بۆیە وتمان ڕەنگێکی دلیقیمان بەرێ لە هیچ ماڵێکا نەبێ. دلیقی؟ قی. قی ئا. بەس وەڵایی ئافەرم وەڵایی دیزاینێکی جوانە. ئێستا ئەگەر یەکێک لە درگا بات وەڵا لە ڕومێ بڵێم وەڵا کچمان هەیە بۆ شوو. ئەی ڕۆ کاکە ئەو کچە تەریق کردەوە. چی بووە؟ تەریق. وەڵاهی سەرخ نەبوو زۆریشم پێ خۆش بوو. کورە بابە ئەمە جۆزەی تەریقیان دەرێناوە باسی بۆ عوسمان بەو جۆزە و مۆزەیە بیرم کەوتەوە کاکە گیان وەڵاهی ئەڵێ قسە قسە ئەهێنی ئەوە ساڵی حەفتایە هاتم بۆ داوای ئاسیا ئەم ئاسیای لێ شەرمی ئەکرد شەرم ئاوایە کرد ئاوا کچی ساڵان تەریقە بۆ بەڵام ئێستا نا بەم سناپ و مناپە تا بەیانی قسە ئەکەن. ڕووی بابم ڕەش بێ ئەگەر بڕواو پێ بکەم. بۆ؟ دە بەسە کاکە من ئێوەم بۆ چی هێناوە؟ تخوا باوکە یەک دەقە تخوا شتێ بڵێم تەبعەن لە ڕێز و حورمەتمان توڕە نابی؟ دەی. نازانم ئەگەر باجی حەریمەی ئەولاو بیر بێ لە هەر دراوسێمان بوو. ئەی چۆن دراوسێ؟ نازانم مەکسیشی لەبەر لەم قەنەفەیە چوو نازانم مەکسەکەی و نەگرتم. بەسە بەسە کوڕم هۆ. وەڵا کوڕە بۆ گاڵتە بە دیزاینەکەی. نازانم ئەڵێ ئەوە مەکسێکی دەریە. شەخسیاتە هەموو ماڵێ و ڕەنگەی نییە کوڕم. بەسە. وەڵا ماشەڵا. ئاگر لەمە جا مسەقەفە بین. ئەزانی چەنە زۆرێن بابە ناهێڵن من مەشروعەکە بڵێم یەو ئەزانم چ ئیشێکم دۆزیوەتەوە. ناوەڵا چیە؟ کورە نانتان نەکەوێتە ڕۆنەوە وەڵڵا یەک ئیشم پەیا کردووە بەکر خوا ئاگای لێیە یانی ئیسراحە دەکەین نانتان نەکەوێتە ڕۆنەوە. ئێ دەی کوا تەواو. بەس دەست پێ بکەین تۆ ناتەوێ لە دۆلارە هەڵکێشم؟ بارە وەڵا. ئەرە بەخوا قەرزی شتەکانمی بابا. یاڵا دەی بیڵێ. ئیشەکە بڵێن چییە؟ چییە؟ ڕۆن گۆڕین. ئی سەیارە؟ ئەی قابیلێکی خۆمان. نا یانی مەبەستم ڕۆنی سەیارە عومەر یا هی عەڵم عومەر عوسمان. وەڵا باوکە لە خۆ ئەوە لە خۆشی ئەوە لە خۆشی دۆلارەکەیە باوکە. لە خۆشی دۆلارەکە بوو. ئەوە چی بوو ئەم عومەرە لە کوێ هێنا بەکر؟ بەڵێ بەڵێ ئێ. ئێ. بەکر ڕۆنگۆڕی سەیارە ئێ. لەگەڵ کابرا ئیتیفاقم کردووە. ئێ. لەبەر چاوی خۆتانە حەزەکەی ئێستا تەلەفۆنی بۆ ئەکەم. ئادی بۆی بکە. ئەشەم بیللا وتی وتی کاکە من دوو شاگردم هەیە لەگەڵ خۆتا. ئێ وتم ئەوە دوو کوڕەکەم خۆشم وەکو سەرپەرشتیار بەسەریانەوە بم. ئەی ئەی بەکر. من عوسمان من. وەڵاهی باسی تۆی نەکرد بەڵام من وەڵا نایە منیش لە ماڵەوە ئاخر ڕێک تۆ لەگەڵ ئاسیا چوارمشقی دانیشین بۆ خۆیان نانەوە. حەدت چیە؟ یەک دەقە یەک دەقە بە یارمەتی لەگەڵ ڕێز و حورمەتما باوکم کرێ خانوو باو ئێمە لە ئیش بین و جەنابت لە ماڵەوە تێگەی ئەم ژنی نەبێ و من ژنم نییە و تۆش لە ماڵەوە دوو سێ ژن بە ژن. دە دەم درێژی لەگەڵ مەکە. خۆشیش ئاخوا کە منیش. نازانی قسە بکەی وس بە. قسە مەکە لە نا نا خۆتەوە. خۆش نییە نا نا خۆش مەکە. قەناعەتم پێ کردووە ئەو بم. ئێ دە باشە گەر ئەو بم بم. بە یەم لەگەڵتا. بە کابرام وتم کاکە جان. ئا ئا وتم چی بکا وتی تا ڕەشکاتەوە. قەی چیەکا؟ هەوای کەمی تیا تێکا ڕۆنەکەوێتە عەرز بە پەڕۆیە بیسڕێ جا جا چای پێ هێنین. بەم قەڵافەتە ئێ ئەوە بۆ نابێ ئەڵێی سەرە بزوتە من بە قەی دوو کەس ئەبم بچم چا بێنم یا عەرز بسڕمەوە. بچێتە ژێر جا کاکە بەس تۆ پێم بڵێ ڕۆن گۆڕین خۆی چەنێ دەستەکەوێ تا چوار پێنج کەس ئەوە بکا. ئیتیفاقم لەگەڵا کردوە ئەڵێ بڕوا بە من نا. نەوەڵا باوکە من یەک شتی کەم بۆ خاڵە بەکر دۆزیوەتەوە عەشەمیلا باشی نیشە ئەها بوکەکەی لەسەر جادگە ئاواسێ ئاواکە. ئەوەی هەواکەی ئەوەی هەواکەی ئەی ڕاست دەکا وەڵای زۆر جوانە. ئەدەب باشە لەگەڵ ڕێز و حورمەت خاڵە بەکر بەخوا تۆزێ عوسمان خەتای منە خەتای منە. ئەخر نەسیحەتی کەم کاکە ئەوە پوورتە هین ئەڵێ پوورتە ئەوە مێردی پوورتە پوور تۆزێ ئەدەبت تیا بێ. وازم لە ئاخری هەریکی بە پوورم بەخوا. خەتای منە خەتای منە من کاکە ئاوا یاومە سەیری کە ئەم بەدەمتانەوە. ئیشەشم چۆن کرد تۆ شت لەم سەرەوە یا جان. دوای نەڵێ وەڵا دەستی بڕیم یا حاڵێ حسابێ برادەری قەدیمە من وتم کاکە هەر سەیارەیەک ڕۆنمان گۆڕی 3000ی بۆ ئێمە و باقیەکەی تری گەردن ئازابی یاخوا. هەزار. ئەی بەکر. ئەی من عوسمان. سەیرکە نە ڕۆژانەکە ئێوە کەم ئەکەمەوە. گوێ بگرە هەزارە نییە 750 دێمێ 750 بۆ تۆ 500 یش هێن بە بەکر. وەڵڵا من قەت بە 500 نایکەم باشە ئا ئەوە بەقەی پیلێکی وەسە دەبێ 500 وەرگرێ من 750 وەرگرم من 500 وەرگرم وەڵڵا قەت نایکەم. ئەی چیەکەی نایکەی؟ نایکەم لە ماڵەوە لای ئاسیا دانیشم. واسە یەک دەقە یەک دەقە باوکم کرێ خانوو بات و ژنی نەبێت و منیش بێژم تۆ لە ماڵەوە دانیشی بە ئیسراحەت. نازانم ئێمەش نایکەین تۆ بیخۆی. ئێوەش ئازارن. ئێوەش پیاو بن ژن بێنن. ئەی وەڵا چۆن؟ بەکرەوێ بیکەی پێ ناخۆش نەبێ. ئاخ بەو پارەیە نایکەم بەخوا. 500 نا ئەبێ بۆم زیاد کەن. گورە بێ عەقڵ تۆ بۆ زۆریشە. جاری وا هەیە 1000 سەیارە بگۆڕی زانین چەندە پارەکەیە؟ وەڵا خۆ یەک ملیۆن. 1000 سەیارە. ئەی عەقڵ بە تۆزێ. لە ڕۆژێکا کاکە. بەڵێ. وەڵا ئافرەت. ڕۆژی کورە خۆ بەلانی ئەم کەم نایزانێ 1000 نا سەیارە ئەگەر بگۆڕی. بیزانێ زانین چەند ئیسفادە ئەکەی. ئەی دە باش ئەی کەم. کورە تۆ بەکر بەکر بە با یەک 500. تەلەفۆنیشی بۆ کەم بۆ وەستا بڵێم کاکە گیان لە سبەینێ زووتر نیی پێشێڵێ مەسە بۆ تۆش بۆی بزانی کەوا خەمی تۆش. بڵێ بڵێ بەکریش یەت. بڵێ خەلفەمان هێناوە. زۆر چاکە وەڵا ڕۆژێکا هەزار بگۆڕن وەڵا چاکە. وەرە. ئەی چی. چۆنی وەسا گیان باشی قوربانت بم ئەحواڵت باشە ئەی مەمنونم ئەو ڕەقەمەکەی خەزن کردم یەکسەر کاک عوسمان گیان باشی قوربانە بم ئێمە لە سبەینێوە بێین بۆ ئیش باشە ماڵە ئاوا بێت بەس ئەو بەکری زاواشم ئەتوانێ بێت ئەوە پێشم وتی وتی قەیچێکە لەقەب وەڵا هەر بەکر زاوای منە بەکر کونە درۆی پێڵێن مەمنونم مەمنونی تۆم سبێنێ یەین بۆ ئیش باشە بە قوربان خوان لەگەڵ ئەوە ڕازی بوو.